هەر بژیت و سوپاس بۆ تۆ. ئازیزان دووبارە سڵاوتان نەبێت و لەگەڵتان بەردەوامین ئەمڕۆ و لەم تەوەرەیە لەگەڵ دەنگ و ئاوازێکدا دەبین کە بۆنی ڕەسەنایەتی لێیەت. میوانەکەم کە خاوەن دەنگێکی زۆر تایبەت و دەنگێکی خۆشە، لەگەڵ ئەوەشا پارێزەر یەکێک لە ئامێرە مۆسیقیەکانە کە گیانەکات بە بەری موزیکی کوردیدا، کە ئەویش هونەرمەند بەختیار مستەفایە کە بە خۆی و نەی و باڵەبانەکەیەوە لە ئێستای میوانی بەرنامەکەمانە و نوێترین ڤیدیۆ کلیپی خۆشی نوێترین بەرهەمی خۆشی بڵاو کردووەتەوە، یەکەم وێستگەش کوردسات مەگەزینی هەڵبژاردووە کە باسی ئەم بەرهەمەی بکات. کاک بەختیار سڵاوت لێبێ و زۆر بەخێر بێیت، پیرۆزبایی بڵاوبوونەوەی بەرهەمەکەشت لێکەین. زۆر سپاس بۆ بەڕێزت، زۆر سپاس بۆ کەناڵی کوردساتی ئازیز. سپاستانەکەم و خۆشحاڵم کە بۆ چەند جار بێمەوە بۆ کەناڵە جوانەکەی کوردسات و کە کاری هونەری پێشکەشکەم. زۆر دڵم خۆشە کەم بۆ کەناڵە وەکو ماڵی خۆمە. زۆر بەخێر بیت و کوردسات ماڵی هەمووانە. قوربانم. زۆر بەخێر بیت. باسێکی بەرهەمەکەی خۆتمەوە بکەیت دواتر بینەری بەرهەمەکەشە بین. بەرهەمەکەی خۆم حتمما ئەوەی کە هەستاون بە بۆ ئەم ئەنجامدا ئەنجامدانی ئەو بەرهەمە، پڕۆژەی ژێ مۆزیک ئەم کاران بۆ ئەنجامداوم. باشە. کارەکە وتنی عەیرانێکە لەگەڵ گۆرانێکی فۆلکلۆرە هۆی بێری بێری. اینجا زۆر ماندوو بین بەڕاستیە تا ئەو بەرهەمەمان ئەنجام دا و شتێکی جوانمان تەقدیم کرد. جا لێرە سپاسی پرۆژەی ژێ مۆزیکەکەم، سپاسی کاگە هامنۆ هەڵۆ ئەکەم وەکو عازف پیانۆ، کە کاگە هادی مرادی mix و mastering، لەنجە خان لەنجە کزاڵ کە بە ئامێری دهۆڵ بەشداری کردووە، کاک بڕوا بڕوا ئەحمەد کە خۆی شمشاڵی فارسی حەسفەکە، بەڵام لەوێ دەورە بینێ ئەو شمشاڵە حەسفەکە، شمشاڵەکە خۆم حەسفم کردە، بەڵام خۆشی عاسفێکی زۆر باشە و بەشدار بوو. شاڵ و وەکو ستران بێژیش. بشم شاڵ و باڵەبان و زۆربەی شتەکان هەر خۆمم، بەڵام ئەوانی تر کە ڤیدیۆ کلیپەکەی کردووە director و DOP کاک چێنەر حەسەن، بەڵێ. دەستخۆشی لێکم، تەسویریش و تەسویر و کلیپێکی جوانی ئەنجام ماوە. تر سەبارەت ئەگەر ئەوان تریش کاک گۆران هەیار، ئەوە سپاسیەکەمەیش ماندوو بووە. سپاسی هەموو بەڕێزانە ئەکەم کە لەو کلیپە ماندوو بوون و پێم وابێ بەرهەمێکی زۆر جوانە. بەرهەمێکی زۆر جوان و تایبەتە ئەوەی کە من بینیومە و جا بینەرانیش حەزەکەن بینەری بەرهەمەکە بن. قوربانە. با پێکەوە بینەری ئەم بەرهەمە نوێیەی هونەرمەند بەختیار مستەفا بین و ئەگەڕێینەوە لاتان. حەیران دەرم براینە برادەری نەوڕە ئێوارێ چەندم گاز دەکردم و قەرەچۆخ لە من بە تۆز و تەماو قەوزاڵم با بە دایمەن بێریە کراسی کەتانە و چارۆگەکەی مەرحەما خۆ من دەچمەوە سەری بێژینگ بەسەر و بێژینگ بەسەری خۆمان زۆر گەزراوی خۆمە. زۆر گەزراوی خۆمان دارەکەی دار دێ دێوانی دەنگ و زەینی خۆ بدەنە هۆبەیە کوڕە هەولێریان لە منیان گرتە دەشەت و چەمان ئەرێ ئەی زاڵم بابە وەرە دەستی خۆ تێکرد بکەین لەو سارەکە نوێی دەربوارێ دەبا بچینەوە ناو گاوڕان لە گەرم بێ. دەستان خۆش بێ و دەنگت نەڕزێ و دەستی ئەندامانی گروپەکەش خۆش بێت، کارێکی زۆر تایبەت و جوانە و جلەکانیشت زۆر جوانە. قوربانم سپاست دەکەم خۆ جوانی کاک ڕەوەند گیان دەست و چاوتان خۆش بێ یاخوا حەتمەن هیوادارم هەموو لایە بە دڵی بێ و. باسێکی ئەم گەڕانەوەم بۆ بکەیت بۆ ڕەسەنایەتی بۆ فۆلکلۆر لە کاتێکا ئێستا زیرەکی دەستکرد هەیە کە ئاواز و تێکست و تەنانەت گۆرانیبێژەکە دەنگبێژەکەش کە بە ڕێی زیرەکی دەستکردەوە دروست دەکرێتەوە. بەڵێ. بەڵام گەڕانەوە بۆ ئەم ڕەسەنایەتیە تا چەند گرنگە؟ بەڕاستی زۆر گرنگە خاسەن لە ئێستادا ئەگەر سەیری کەی زۆربەی شتەکان بۆ بە دەستکردی زیرەک بۆ نمونە لێرە ئێمە هەنێک بە پەلەش ئەو شتەمان ڕێکۆرد کرد و لێرە سەیری ئەم ڕعیەتی ئەمەکە نەڵێم خۆم ئەم گۆرانیانە ئەڵێم ئەم عەیران و بەستێ ئەڵێم لە کوێوە سەیری دەستکردی زیرەکەکەی یعنی کاڵی دەستکردی زیرەک ئەو ڕەوازەی نییە ینی ئەتوانین سوودی لێوەرگین لە هەنێک شتا بەڵام وەکو خۆمان تەسلیمی نەکەین باشە سەبارەت بە ئەو ڕۆحێتی لەم گۆرانیە هەیە لە ناڵێم نییە ڕاستی اینجا ئەم شتە کوردیانە کاگامنە وتی کە ئەمانەوەیە کە ئیشە بکەین شتە کوردیەکان هەڵبژێرین گۆرانی کۆنەکان دووبارەی کەینەوە یعنی من لاواچێ ئەو کاتە وتم خۆم شتی ترم هەیە مەقصد کە نەوتراوە بەڵام وتی ئێمە ئەمانەوەیە شتە کوردیەکان زیندوو کەینەوە ئیتر ئەو مەبەستیان ئەوە بوو عەیرانەکەم زۆری بەلاوە جوان بوو ئیتر لەگەڵەوە بەستەکەم بۆ تەرتیب کرد و خۆی سەیریکە لە عەیرانەکە بێری تایە شەنگە بێری لە بەستەکەشا هۆی بێری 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 ئەمەشە یان یاها دەمجە زۆر شتێکی جوانە بێ. دەستت خۆش بێ و شتێکی دەنگت جوان نەرزێ. دەرچووە. ئەمە لە بەرهەمەکە و لە کلیپەکەیە ئەمەت پێشکەش کردووە ئەی ئێستا چیمان پێشکەش ئەکەی؟ وەڵا ئێستا لە خزمەتتانام گۆرانیی مامۆستا تاهیر تۆفیق مقامێکە. باشە. ئیتر ئەوەتان پێشکەش ئەکەم. بە خۆشحاڵیەوە فەرموو. چاچای بولبول ئەزیزم ئاه و زاری پێوەیە هەلهەلەی حەرحەر لە عەشقا دەردی کاوری پێوەیە. نەرگز و شەهلا دەلەرزێن عیشوە کاری پێوەیە دولبەرە ئەمڕۆ نەسیم بۆنی بەهاری پێوەیە. گوڵ شکۆفا ی کردووە و خونچەی بەهاری پێوەیە. تیغی ئەبرۆ مونتەهەم بوون کەوتە ڕێزی قاوتیلان. چونکە مەیلی سەفکی دەم بوو باعیسی دەردی دڵان بۆ تەوافگای ڕوخت دڵ کەوتە و تەبحی بولبولان ساقی موتریب ئەزیزم وا لە نێو باغا بەم گوڵستانە ئەڵێن بۆی زوڵفیاری پێوەیە. دەی ماڵی بابمی نەسیرین دانیشە تێرێ تێرێ بگیرین ماڵوێران کوڕیان بمیرێ بێهودا لێکیان کردین دەی ماڵی بابمی نەسیرین دانیشە تێرێ تێرێ بگیرین ماڵوێران کوڕیان بمیرێ بێهودا لێکیان کردین ئەی شەوێ تاکۆ بەیانی باسکم بۆ بکە بەسارین دەردن لە ماڵی دنیا کاڵەگات و خوێن شیرین دەردن لە ماڵی دنیا کاڵەگات و خوێن شیرین. هیوادارم بەدڵتان بێت. هەر بژیت و دەنگت نەڕزێ و سوپاس بۆ تۆ کە دڵت نەشکانین. دەست خۆش بێ کاک وتیار. کاک وتیار چ ئاوازێک هەیە کە تەنیا شمشاڵ بتوانێ حەقی خۆی باتێ بە تەواوەتی و هیچ ئامێرێک نەبێت لە جیهاندا بتوانێت جێی بگرێتەوە؟ لە پرسیارەکەت مەبەستت ئەخر چ ئاوازێک هەیە کە بەس شمشاڵ بتوانێت ئەم حەقە بەم ئاوازە بات؟ چ ئاوازێک هەیە؟ خۆی بە هەموو ئەگەر هەموو هەر ئاوازێک بێ بە هەموو ئامێرێ لەواچی عەزف بکرێ. بەڵام شمشاڵ حەقی بەڵام تەواوەتی خۆی باتێ. خۆی مەبەست ئەوەیە ئەگەر تۆ ئامێرە حەزف کەی لەواچێ بۆ نمونە نامەسا قالەمەڕە خوا عەفوی کە ئەنێ شتی لاوە بە شمشاڵ وەنیە؟ بەڵێ. ئێستا گەر ئەمەی بۆ نمونە هەنێک شت کە مامۆستا عەبدوڵڵا جەمال بۆی کردووە سەیرەکەی ئەوە هەر بە شمشاڵ جوانە ئەنی گەر بە ئامێریش تر حەزفی کەی لەواچێ ئەو تام و لەزەتەی نەبێ. جا ئیتر ئامێرەکان فەرقەکات ئەها ئامێر بۆ ئامێر و بەڵام وەکو شمشاڵ جاری وا هەیە هەنێ شتێ بەڕاستی بۆ شمشاڵ جوانە ها کە گوێ لێ بێ پڕی ئەکاتەوە خۆشترە. گەنجەکان لە ئێستایا تا چەند لەگەڵ ئەم ئامێرانەیا ڕاهاتوون و تا چەند حەز بەم ئامێرانە ئەکەن؟ وەڵاهی گەنجەکان لە ئێستا بوونە خوێندکاری زانکۆ و پەیمانگاکان. لە ئێستا ئافرەتەکانیش مەقسەد دەستیان ناوەتە و ئامێرانە عەسفیەکەن لە ئێران لێرەش هەنێکیان عەز و ئارۆزیان هەیە و ئامێرانە کە فێری بن چونکە بەڕاستی قورسە ئامێری هەوای زۆر ناڕەحەتە جا من لێرە یەک شت دەڵێم کاک ڕۆنجە من داوای لێبوردن ئەکەم ئەم شۆ هەم درەنگ خەوتوم هەم زۆر زۆر هیلاکم یانی زۆر زۆر ناڕەحەتم ببورن ئەگەر کەم و کوڕێکە بوو یان شتێکە بێ کەم و کوڕێک نییە و دەست و چاوت خۆش بێ و هیلاکم بەڕاستی لە هەولێر و ئەمانە ئاگادار بووم. ئیتر چی پێڵن کم خەویش نەخەوی زۆر دەست خۆش بێ و دەنگت نەڕزێت. هیچ بەرهەمێکی تر هەیە کە پلانت هەبێ دوای ئەم بەرهەمە؟ وەڵا بەرهەمێکی تر هەیە وەکو چۆن باسمان کرد ئەها ئای ئای بۆ نمونە ئەبێ باشە بۆ نمونە گۆرانیی مامۆستا بەرام حەسەن گۆرانی لە یادمای لە یادمای ئەمە ئەمەوێ ئیشەڵا خەریکی ئەوەی شەکە تەواو بێ دەنگی بخەمە سەر پێما بێ ئەوەش ئیشێکی زۆر جوانە بێ. دەستت خۆش بێ و سوپاس بۆ تۆ و یەک بەرهەمی تریشمان پێشکەش بکەیت کاتی بەرنامەکەمان ئەوەندەی ماوە زۆر سوپاس کە هاتیتە ئێرە و ماندوو بوویت. من لە خزمەتتانم. دووبارە پیرۆزبایی بڵاوبوونەوەی ئەم بەرهەمەت لێ کەین و هیوادارین کە بەرهەمەکەی داهاتووشت زوو بڵاو بێتەوە. ئیشەڵا کاری جوانتری تیا بکرێ. سوپاستانەکەم ئەمە لە یوتیوبەکەی خۆم بەختیار مستەفا بڵاو کرایەوە سەعات دووی ئەمڕۆ بڵاو کرایەوە لە یوتیوبی ژێ مۆزیکیش بڵاو کرێتەوە حتمما زۆرم پێ خۆشە کە لە کورساتیش جاروەزار پەخش کرێت چونکە بەرهەمێکی زۆر جوانە بەڕاستی پەخشەکرێت هیوادارم هەموو کەسێک بینەری ئەو بەرهەمە بێ چونکە من نەڵێم خۆم ئەو بەرهەمم ئەنجام داوە زۆر زۆر تایبەت و زۆر بەدڵسۆزی شەکەمان تیا کردو و سپاس بۆ هەموو لایەکیان کە هەمویان ماندوو بوون. سپاس بۆ تۆ و دەستت خۆش بێت. فەرموو. بەخت یار و یاوەرت بێ دەڕۆی گوڵێ. خواو نەکاو تۆش نیگەران بی چش لە دڵێ. من لەوەتەی هەم دەروونم کەلاوەیە بۆ مەینەتی و خەم دەرگای دڵم هەمیشە کراوەیە. بڕۆ بڕۆ گوڵم بەخت یار و یاوەرت بێ خەمێ مەخۆ با کەسێکی تر هاوسەرت بێ ئەی داو داخاو ئاخ ئەی ئاواو. بەخت یار و یاوەرت بێم دەڕۆی گوڵێم خوا نەکا تۆش نیگەران بی چیش لە دڵم ئای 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 زوڵفت ماری گرێ گرێ سەرەڕێ لە عەشقان دەگرێ. زوڵفت ماری گرێ گرێ سەراڕێ لە عەشقان دەگرێ دێوانەی خاڵی ڕووتم پێ بڵێ ڕێگام لێ نەگرێ دێوانەی خاڵی ڕووتم پێ بڵێ ڕێگام لێ نەگرێ کێ دەڵێ عاشق شێتە شێت نییە ئەو مەیلی لێتە. کێ دەڵێ عاشق شێتە و شێت نییە و مەیلی لێتە لە تەواوی زیندەگیم نۆکەری دەوری پێتە لە تەواوی زیندەگیم نۆکەری دەوری پێتە. من لەبەر پرۆگرامەکەوەمانە بۆیە کۆتایم پێ هێنا بە زوو بە زووی تەواوم کرد. دەستت خۆش بێت کاک بەختیار گیان سوپاس بۆ تۆ و سوپاس بۆ بەشداری کردنت. قوربانم دووبارە زۆر زۆر بەخێر بێیت. سەلامەت بی کاک سوپاس بۆ تۆ دەستت خۆش بێت. قوربانە بێ بێ.